پرسیاری 25، کام لەمانەی کە دانراوە هەڵەیە؟ هەڵە. بزانین ئەیەکە ئەڵێ داتاشاوی ئەم بڕەیەم بۆ بدۆزەرەوە، ln ی 3 لەسەر x توان 4. سەیری ئەمە وەکو وتراوە ئەتوانرێ پێش داتاشاو ئەم بڕەیە سادە بکرێتەوە. چۆن؟ ئامە کەرتە ئەڵێم ln ی سەرەوە ناقس ln ی ژێرەوە. ln ی سەرەوە ln ی داتاشاوەکەم نەدۆزیوەتەوە جارێ ln ی سێکە وەک خۆی ئەنوسمەوە بەڵام ئەوە توان چوارە توانەکە بێنە بەردەمی ئێستا داتاشاوەکە ئەدۆزمەوە ln ی سێکە یەکسەر سفر چونکە نەگۆڕا ئەو چوارەش وەک خۆی ئەی ln ی x ەکە داتاشاوەکە یەک لەسەر x ە بۆیە ئەنجامەکاتە ناقس چوار لەسەر x کەواتە ئەوە ڕاستە. ئەوە ڕاستە. ئادەی بیەکەی بیەکەی ئەڵێ داتاشراو بۆ ئا ئەمە سێ ناقس دوو ی توانی چوار pi ئاگا لێ بێ و x نیە داتاشراوی سێکەی سفر ئەی ئەوە ئێ ئەمەش هەمووی نەگۆڕە کەواتە داتاشراوەکە هەمووی سفرەکە کەواتە ئەویش ڕاستی نووسیوە. سی لەسیا وتوێتی داتاشراو بۆ. ئامە sine ی ڕەگی x، sine ی ڕەگی x، داتاشاوی sine ی هەر گۆشەیەک، ئەڵێم ئەکاتە چی؟ ئەکاتە cosine ی گۆشەکە زەڕبی داتاشاوی گۆشەکە، داتاشاوی ڕەگی x، ڕەگی دووجا، داتاشاوی ژێڕەکە لەسەر دوو زەڕبی ڕەگەکە خۆی، ئەڵێم ئەکاتە چی؟ ئەمە توام وا بنووسم، cosine ی ڕەگی x لەسەر دوو ڕەگی x، ئاگا لێیە ئەوەی ئەو نووسیوێتی چییە cosine ی x ی نووسیوە لە گۆشەکە فەرقی هەیە کەواتە ئەمە هەڵەیە کەواتە ئەوە سیەکە هەڵەبژێری ئادەی بزانین دیەکە دیەکە ئەڵێ داتاشراوی cosine تواندوو cosine تواندوو x وتراوە ئەگەر نەخشەکان توانی لەسەر بوو ئاوا سەیرێکەم ئەمە cosine ی x ە بەرزکراوەتەوە بۆ توانێک لە داتاشراوەکە توانەکەی نمە بەردەمی ناو کەوانەکە وەک خۆی یەکێ لە توانە کەمەکەمەوە داتاشراوی ناو کەوانەکە ناقس sine ی x کە ئەکاتە ناقس دوو sine ی x cosine ی x ئا ئەمە بە هاوئەنجامەکان سالبەکەی ئەنووسم ئەم بەشەی دوو sine x cosine x ئەکاتە sine ی دوو x کەواتە ئەمیش تەواو بۆیە وەڵامی سیەکەمان 26. ئەنجامی ئەو ئامانجە بدۆزینەوە سەیری ئەم ئامانجە ئامانجەکەمان وا بۆ نووسراوە ئەڵێ ئامانجی سەرەوە یەک ناقس cosine ی چوار x لەسەر یەک ناقس cosine ی نۆ x ئەگەر لێبێ x نزیک بێتەوە لە سفر. ئا ئەمە لەسەر شێوەی یاساکان نییە. ئەی ئەگەر داینێم پێناسە نەکراو دەرەچێ cosine نۆکەڕە سفر سفر cosine ی سفر یەکە یەک ناقس یەک سفر پێناسە نەکراوە. چۆن ئەیخەمە سەر شێوەی یاساکان؟ بە لۆبیتاڵ بیکە زۆر ئاسانترە. بە لۆبیتاڵ زانم سەرەوە سفر خوارەوە سفر. ئەمە سفر لەسەر سفر خۆی وتوێتی لۆبیتاڵ کەواتە مەرجی لۆبیتاڵەکە بەڵێ بۆی ئەبێ ئینجا ئاگا لە داتاشاو داتاشاوی سەر یەکەکە سفر ئەم ناقسە ئەنوسمەوە داتاشاوی cosine خۆی ئەکاتە چی ئەکاتە ناقس sine ی گۆشەکە زەربی داتاشاوی گۆشەکە چوار خوارەوە یەکە سفر ئەو ناقسە ئەنوسم داتاشای cosine ناقس لەگەڵ ئەوە بوو بە زاید sine ی گۆشەکە وەک خۆی زەربی داتاشای گۆشەکە داتاشای گۆشەکەش نۆکەیە بۆی دانێم ئێستا بوو بۆ ئادەی لەمەیانە ئەکاتە چەند لەباتی x ەکان سفر دابنێم ئەبێ بە سفر sine ی سفر سفر ئەمیش سفر کەواتە بۆت هەیە بۆ جاری دووەم لۆبیتاڵ بەکاربێنی بەڵێ بۆت هەیە ئادەی بەکارێنم ئەمە چوارەکە ئەنوسمەوە ئەڵێم داتاشاوی sine ئەبێ بە cosine ی گۆشەکە وەک خۆی زەربی داتاشاوی گۆشەکە بۆ ئەمەی خوارەوە نۆکە ئەنوسمەوە هاوکولکەیە داتاشاوی sine ئەکاتە cosine ی گۆشەکە وەک خۆی زەربی داتاشاوی گۆشەکە نۆ کەواتە ئێستا کردیە یەکسەر دایبنێ ئاساییە ئەمە شانزەکە ئەنوسم زەڕبی cosine ی سفر خوارەوە هەشتاویەکەکە cosine ی سفر ئێ cosine ی سفر یەکە کەواتە بێ بە شانزە لەسەر هەشتاویەک شانزە لەسەر هەشتاویەکەی بۆ هەڵەبژێری. پرسیاری 27. f x و g x یاومەتێ ئەڵێ چیم بۆ بکە لاری لێکەو بۆ نەخشەی f dot g بێ ئێ من جارێ ئەبێ نەخشەکە دروست کەم نەخشەی f dot g. F ئاوێتەی G بێ بۆ X. ئاوا ئەڵێم F پاش G X. F پاش G X لە پێشا G یەکە سێ ناقس X. لە نەخشەی F ەکە داینێم پێنج ناقس دوو کەوانە سێ ناقس X بە تواندوو. ئەوە نەخشەکەتە. پێویست ناکا کەوانە شتەکە بکەیتەوە. ئەی چی ئەکەم؟ دەست ئەکەم بە دۆزینەوەی هاوکێشەی لێکەوت. لە پێشا چیت ئەوێ؟ لە پێشا خاڵی لێکەوتنت ئەوێ. خاڵی لێکەوتن. خاڵی لێکەوتن X ەکەی یاویتە تێ وتوێتی سێ. ئێ لەم نەخشەیا دایبنێ. F ئاوێتەی G بێ بۆ سێکە. لەوا دایبنێ. ئەمە پێنج ناقس دوو. ئادەی ناو کەوانەکە سەیرکە. سێ ناقس سێ سفر. کەواتە ئەبێ بە پێنج ناقس دوو کەڕە سفر سفر. کردیە پێنج. کەواتە خاڵی لێکەوتنەکەت سێ بەرامبەر بە پێنجە. ئنجا لاری لێکەوتت دەوێ. لاری لێکەوت چی بۆ کەم؟ داتاشاو. ئاگات لێ بێ لێرە پێویست ناکا بڵێم داتاشاوی نەخشەی ئاوێتە بەکارێنم. ئەو نەخشەی کە لەبەر دەمتایە داتاشاوەکەی چیەکا؟ تەوەن پێنجەکەی سفر. ئەوە ناقس دووەکە نوسمەوە کەوانەی کە توانی لەسەر توانەکەی نمە بەردەمی ناو کەوانەکە وەک خۆیە نوسمەوە یەکێ لە توانە کەمەکەمەوە زەربی داتاشاوی ناو کەوانەکە ناقس یەک ئەمە ئەبێ بە چوار کەوانەی سێ ناقس X ئەوە داتاشاوەکەی تۆ لە کوێ ئەتەوێ ئەتەوێ لاری لێکەوتەکە دەوێ لە X یەکسانە بە سێ. لارێکە دەوێت لە X یەکسانە بە سێ. وەرن لەویا سێ دابنێ. ئەگەر سێ دابنێم سێ ناقس سێ سفر کردێ سفر. ئێ باشتر. یەعنی لێکەوتەکەت ئاسۆییە. لێکەوت ئاسۆییە. کە سفر بوو لێکەوت ئاسۆیە. کەواتە لاریەکەت. پرسیاری 29، ئەڵێ بەهایەک بۆ X بدۆزەرەوە ئەگەر لە ماوەکە بێ سفر بۆ pi کە تیایدا تێکڕای گۆڕانی هەریەکە لە نەخشەکانی F و G یەکسان بن. کە ئەڵێی تێکڕای گۆڕانەکە یەعنی داتاشاو کەواتە پێویستم بەوەیە جارێ من داتاشاوی F ەکە بدۆزمەوە. داتاشاوی F ەکە ئیتر بە چ ڕێگەیەکی دۆستەوە ئارەزووی خۆتە. ئەوە بەکارێنم sine ژێرە لە ژێرانوسمەوە تواندوو سەرەوە ناقس سەرە یەک زەربی داتاشاوی ژێرە داتاشاوی sine ەکە cosine X زەربی dx بۆ dt ئەم dx بۆ dt داتاشاوی گۆشەکەیە کەواتە ئەکاتە ناقس cosine ی X لەسەر sine تواندوی X dx بۆ dt. ئەمە داتاشای تێکڕای گۆڕانی F ەکەیە. دیسان تێکڕای گۆڕانی G یەکەش ئەتوانی بە هەمان یاسا ئارەزووی خۆشتە بە چ یاسایەک ئەیکەی بیکە. ژێرە لە ژێرە ئەنوسم بە توانی دوو. سەرەوە. ناقس. سەرە. زەربی داتاشای ژێرە داتاشای cosine ەکە ناقس sine ی X. دیسان تێ داتاشای گۆشەکەمانەوەی dx بۆ dt. کە ئەبێ بە چی؟ ئەمە دەرچوو. ئەمە sine ی X لەسەر cosine تواندوی X زەڕبی dx بۆ dt dx بۆ dt ئەڵێ کاتێ X دۆزرە کە تێکرای گۆڕانی ئەو دوو نەخشەیە یەکسانە بێ تەوان هەچ کامێکیان یەکسان کەی بە هەچ کامێکیان فەرق ناکا. ئا لێرە سەیری کە چیمان هەیە ئەمەی F ەکە بڵێم ئەڵێم ناقس cosine ی X لەسەر sine تواندوو زەڕبی dx بۆ dt. یەکسانە بێت. تێکڕای گۆڕانی G یەکە کە sine ی X لەسەر cosine تواندوی X زەربی dx بۆ dt. dx بۆ dt ەکان لە هەردوولا ئەڕۆن. سەیرکە چی مایەوە. ئەمە ماوەتەوە ناقس cosine ی X م هەیە لەسەر sine تواندوی X ئەوبەر. ئەمە sine ی X م هەیە لەسەر cosine تواندوی X ئەتوانم ئەمە بکەم لە هەمووی باشترە sine ەکان بۆ لای یەکتر cosine ەکان بۆ لای یەکتر ئێستا ئەو sine تواندوە بەرمە ئەو بەر لەم بەر ئەبێ بە sine توان سێی X ئەی cosine ەکەش بێنم بۆ لای ئەم cosine ە ئەبێ بە cosine توان سێ X بەڵام لە لای ڕاست لە لای چەپ چی ئەمێنێتەوە ناقس یەک ئێ ئەو چی دەرچوو ئەوە sine لەسەر cosine tangent ەکە ئەمان توانسێن tangent توانسی X ئەکاتە ناقس یەک کەواتە tangent ی X ئەکاتە ڕەگی سێیەمی ناقس یەک ڕەگی سێیەمی ناقس یەکیش ئەکاتە ناقس یەک کەواتە ئەوەی کە بۆ من ماوەتەوە tangent ی X ئەکاتە ناقس یەک. ئنجا بە نیشانەکەی چی دیارەکەم چارەکە کەواتە ئەو گۆشەیە ئەکەوێتە tangent ە سالبە چارەکی چەنەم و چەنەم چارەکی دووەم و چارەکی چوارەم بەڵام ئێمە ئاگامان لێبێ ماوەکە وتبووی لە کوێوە بۆ کوێ وتوێتی لە سفرەوە بۆ pi کەواتە چارەکی یەکەم و دووەم کەواتە بەس چارەکی دووەمە کە ئەڵێم ئەی بە نرخەکەی یەک یەک. Tangent ی کام لە گۆشە تایبەتەکان یەکە؟ Pi لەسەر چوار، 45. کەواتە گۆشەکەم کە لە چاریکی دووەمە ئەنووسم pi ناقس گۆشەی ڕاگرەکە، pi ناقس pi لەسەر چوار. ژێری هاوبەشی بۆ دۆ چوار pi ناقس pi ئەبێ بە سێ pi لەسەر چوار. کەواتە سێ pi لەسەر چوارەکە هەڵەبژێرین جوابەکەمانە. پرسیاری سی ئەڵێ دیاری بکە کەی لاری چەماوەیی ئێکس تواند و زائید ئێکس وای ناقس وای تواند یەکسانە بە یەک پێناسە کراوە بێ پێناسە کراوە بێ کەواتە من لارێکا دۆزمانی داتاشاو وەکۆی بینیم نەخشەکەت نەخشەیەکی خۆبەخۆیە ئاوای بۆ ئەڵێم داتاشاوەکەی چۆنە دۆزمەوە ئارەزوی خۆمانە چ ڕێگەیەک بەکار بێنین. ئا لێرە داتاشاوەکە بە پێی ئێکس ئەڵێم دوو ئێکس زائیدەن ئا ئەمەیان زەڕبە بەردەمی موجەبە کێشەم نییە یەکەم زەڕبی داتاشاوی دووەم زائیدەن دووەم وەک خۆی زەڕبی داتاشاوی یەکەم ئەی داتاشاوی y تواند دوو y y فەتحە یەکسانە بێ بە سفر ئەو ڕادانەی کە y فەتحەی تیایە ئەیهێڵمەوە لە لای چەپ. ئەم دوانە y فەتحەی تیایە ئەیهێڵمەوە ئەوانەی تیا نیە بۆ لای ڕاست دوو ئێکسەکە و وایەکە y فەتحە بە هاوبەش وەرەگرم ئەمێنێتەوە ئێکس ناقس دوو y ئەی ئەوبەر دەستکاریم نەکردووە ئنجا ئێستا ئەڵێم y فەتحەکەی ئەکاتە چی ڕادەکانی کە لە لای ڕاستە لەسەر ڕادەکانی لای چەپ. ئەمە داتاشاکەی ئەشتوانم بەم ڕێگەیە بیدۆزمەوە بڵێم لای ڕاستی نەگۆڕە ئەو کاتە y فەتحە ئەکاتە ناقس داتاشاوەکە بەپێی ئێکس بەپێی ئێکس ئێکس تواندوەکە دوو ئێکسەکە ئەی ئێکس وایەکە ئەکاتە یەک y. لەسەر داتاشاوەکە بە پێی y ئێکس تواندوەکە سفر ئێکس وایەکە ئەکاتە ئێکس ئەی دوواکە y تواندوەکە ئەبێ بە ناقس دوو y عەینە شتە گرنگ ئەوەیە ئەمە لاریەکەیە ئەو تێتی لە چوار پێناسە کراوە بێ کەواتە سەیرێکی بکە ئەبێ ژێرە نەبێ بە سفر ژێرە ئێکس ناقس دوو y یەکسان کەم بە سفر یەعنی ئێکس مەیاتێ بە دوو y ئا ئەمەش ژێراکا بە سفر پێناسە نەکراوە بێ کەواتە من ئەڵێم لە کوێ پێناسە نەکراوە بێ ئێکس نابێ پێناسە کراوە بێ ئێکس نابێ بکاتە دوو y ئەوەی بۆ هەڵەبژێرم ئێکس نابێ بکاتە دوو y. پرسیاری 31 هاوکێشەی دەرکەناری ئاسۆیی ڕوونکردنەوەی ئەو نەخشەیە دیاری بکە. دەرکەناری ئاسۆیی دەرکەناری ئاسۆیی بۆ ئەمانە. سەیرەکەم بەشی یەکەمی ئەمە بە ئامانج دەدۆزرێتەوە، بەڵام بە تێبینەکان ئەتوانم بڵێم دەرکەنارە ئاسۆیەکە ئا ئەمە ئاگا لەوەی بێ. وا کە ئەنووسم پلەی سەرە کەرتەکان پلەی سەرە و پلەی ژێرە یەکسانن کەواتە هاوکۆلکەی ئێکسی سەرە لەسەر هاوکۆلکەی ئێکسی ژێرە هاوکۆلکەی ئێکسی سەرە دوو ژێرەوە یەک بەڵام ئەو ناقزێکەشی هەبێ بۆ تۆ ئامانجە دۆز ئامانجی بەشی یەکەم ئەدۆزێتەوە ئامانجی ناقزێکەش ناقزێکە کەواتە ئەبێ بە دوو ناقز یەک کە ئەکاتە یەک بۆیە دەرکەنارە ئاسۆیەکە ئەڵێم y یەکسانە بە یەک. ماوەی ڕوو لە زیاد بوون ڕوو لە کەم بوون بۆ ڕوونکردنەوەی ئەو نەخشەیە بدۆزمەوە. ئێ ئەمە چۆن ئەیکەین؟ ئێمەی نەخشەکە کە هەمانە دۆزینەوەی ماوەی ڕوو لە کەم بوون. یەم. ئاگاشت لەم نەخشەیە بێ بوارەکەی چۆنە بێ ئێکس گەورەتر بێ و یەکسان بێ بە ناقس یەک. یەکەم کردارمان داتاشاوی یەکەم ئەدۆزمەوە. داتاشاوی ئێکسەکە یەک. ئەمە ناقس چوارەکە وە خۆی داتاشای ڕەگی دووجایە، داتاشاوی ژێر ڕەکە لەسەر دوو زەڕبی ڕەگەکە وەک خۆی. ئەو دوو چوارە کورتەبێتەوە ئەمێنێتەوە. سەرەوە دوو لەسەر ڕەگی دووەمی ئێکس زائیدەن یەک. گەر بڕەی ژێری هاوبەش بدۆزمەوە بیکەم بە یەک بڕە، ڕەگی دووەمی ئێکس زائید یەک کە ژێری هاوبەشەکەیە ئەکاتە ڕەگی دووەمی ئێکس زائید یەک ناقسەن دوو. ئەمە داتاشاوەکەم دۆزیەوە. ئنجا خاڵە شلۆقەکە دیارەکەم بەچی؟ داتاشاوەکە یەکسانەکەم بە سفر. داتاشاوەکە یەکسانەکەم بە سفر. سەیری کە. سەرەوە ڕەگی دووەمی ئێکس زاید یەک ناقس دوو یەکسانکەم بە سفر. یەعنی ڕەگی دووەمی ئێکس زاید یەک زاید یەک کە ئەکاتە دوو. هەردوولا دووجا ئەکەم ئێکس زاید یەک ئەکاتە چوار. کەواتە ئێکس ئەکاتە چوار ناقس یەک کە ئەکاتە سێ. ئەی بۆ داتاشاوەکە بڵێم پێناسە نەکراو؟ پێناسە نەکراو کامەیە؟ ژێرەکەی ژێرەکەی ژێر ڕەگ بکە ئەکەم بە سفر ئێکس زائد یەک یەکسانەکەم بە سفر ئێکسم ئەیاتە بە ناقس یەک ئاگا لێبێ ئا ئەمە ئا ئەمە داتاشاوەکە تیا پێناسە نەکراوە بێ بەڵام داتاشاوەکە تیا پێناسە نەکراوە بێ خاڵی سەرەتایە ئاگامان لەو قسەی بێ ئێستا وەرە نەیوتوە خاڵ و شتی وا لەبەرئەوە خۆم مەشغوڵ ناکەم ئێفی سێکە بدۆزمەوە ئەی چیەکەم یەکسەر خشتەی بەهاکەی بۆ بکەم. دە سەیری خشتەی بەهاکە لەما چۆن ئەڵێم؟ ئاوا ئەڵێم. ئەڵێم ئەم x ە بوارەکەی لە کوێوە بوو؟ لە ناقس یەکەوە بۆ موجەب ناکۆتا. ناقس یەک بۆ موجەب ناکۆتا. داتاشراوەکەی لەم ناقس یەکە، لەم ناقس یەکە. داتاشراوەکە پێناسە نەکراوە. ئەی چیت هەیە؟ سێکەت هەیە. لە سێکا چەنە؟ سفرە. ماوەی ڕوو لە زیابوون و ڕوو لە کەمبوون لەم ماوەیە لە نێوان ناقس یەک بۆ سێکە سفر تاقیەکەمەوە. ئەی لە سێ گەورەتر چوار تاقیکەمەوە داتاشراوەکە ئادەی بۆ سفرەکە تاقی بکەمەوە داتاشراوەکە بۆ سفر تاقی بکەمەوە ئەمە بۆ خۆ دەبێ سفر زائد یەک یەک ناقسەن دوو لەسەر سفر زائد یەک یەک کەواتە ئەمە چی دەرچوو سالب ئەمە سالب. ئەم ماوەیە ڕوو لە کەم بوون ئەوی تریش ئەبێ تاقیکەمەوە ئادەی داتاشراوەکە بۆ چوار ئەڵێم چوار زائید یەک پێنج ئەمە ڕەگی پێنج ناقس دوو لەسەر ڕەگی پێنج ڕەگی پێنج لە دوو گەورەترە کەواتە موجەبە بێ ئەمەی ڕوو لە زیاد ئەو ڕوو لە کەم بوونی وتوە ڕوو لە کەم بوونەکەی ئەڵێم لە ناقس یەکە تاوەکو سێ لە ناقس یەکە تاوەکو سێ یەعنی A یەکەی بۆ هەڵەبژێرم. پرسیاری 33، لە کام بەهای x دا نەخشەی f x یەکسان بە cosine ی pi x لەسەر چوار خاڵی وەرگەڕانی هەیە لە ماوەی سفر بۆ چوار؟ کەواتە نەخشەکەم کە بریتییە لە cosine ی pi x لەسەر چوار لە ماوەی سفر بۆ چوار. ئا لێرە پێویستە بە داتاشراوێکم وە دووەمە بێ چونکە خاڵی وەرگەڕانی تووە. داتاشراوی cosine ئەکاتە ناقس sine ی گۆشەکە. زەربی داتاشراوی گۆشەکە. داتاشراوی pi x لەسەر چوار pi لەسەر چوارە. ئنجا داتاشراوی دووەم ئێمە بۆ وەرگەڕان دووەممانەوێ. ئەمە ناقس pi لەسەر چوارەکە ئەنووسمەوە. داتاشراوی sine ئەبێ بە cosine ی pi x لەسەر چوار. دیسان زەربی داتاشراوی گۆشەکە pi لەسەر چوار. کەواتە ئەکاتە ناقس pi تواندوو لەسەر شانزە cosine ی pi x لەسەر چوار. کە ئەڵێم بۆ خاڵی وەرگەڕان داتاشراوی دووەم یەکسانەکەم بە سفر. داتاشراوی دووەم تاوان ناقس pi تواندوو لەسەر شانزەکە بۆ تاقیکردنەوەی نیشانەکە دەوری هەیە بەڵام ئێستا بۆ دۆزینەوەی گۆشەکە کە یەکسانیکەم بە سفر ئەگەر هەمووی کەڕەتی ناقس شانزە لەسەر pi تواندووی کەن باشترە بێ ئەو کاتە تەنها cosine ەکە ئەمێنێتەوە cosine ی pi x لەسەر چوار کاتە سفر سەیری کە لەمە وردەکاری ئەمەی تیایە گۆشەکە چیە x نیە pi x لەسەر چوارە ئەڵێم cosine ی کام لە گۆشە تایبەتەکان ئەکاتە سفر لە بەینی سفر بۆ چواری وتوە من یەکەم بە سفر بۆ ئەو ڕەقەمەی کە ئەمەوێ ئێستا باسێکەم cosine ی خۆی چی و چی ئەکاتە سفر pi لەسەر دوو و سێ pi لەسەر دوو ئادەی ئەمە ئەبێ بۆم کەی بە x بە چی ئەکرێ بە x هەمووی کەڕەتی چوار بکە و دابەشی pi کە ئادەی ئەمە یەکەمیان چەند ئەمێنێتەوە pi و pi ەکە ئەڕوا چوار و دووەکە دوو ئەمجارەیان ئەویان ئەڕوات ئەها pi و pi ەکە ئەڕوا دوو چوارەکە دوو زەربی سێکە ئەبێ بە شەش ئێ تۆ شەشێ نایە بۆ وتوێتی لە ماوەی سفر بۆ چوار کەواتە ئەمەیان بەس هەڵبژێرن x یەکسانە بە دوو بەس x ی وتوە پێویست بە y ناکە ئینجا ئەمە ئەو مەرجەی تیایە کە داتاشراوی دووەم تیا سفرە بێ مەرجی دووەم بۆ خاڵی وەرگەڕان ئەبێ داتاشراوی دووەمەکە سفر بێ چەماوەکە بگۆڕێ شێوەکەی بگۆڕێ لە قۆقزەوە بۆ قوپاو ئێستا ئەگەر دووەکە دابنێم بۆ تاقیکردنەوەکە چی تاقیەکەیتەوە داتاشراوی دووەم سنورەکە خۆی سفر و چوارەکە بەکارن هەموو کاتێ توان مەگەر داتاشراوەکە تیا سفر بێ ئێستا بۆ سفرەکە داتاشراوەکەم ئا ئەمە داتاشراوی دووەمەکە ئاگا لەو سالبە بێ هەیە cosine ی ئەگەر x ەکە سفر بێ cosine سفر یەکە بەو سالبە ئەبێ بە چی ئەبێ بە سالب یەعنی قۆقز ئینجا بۆ چوارەکە چوارەکە ئەبێ بە cosine ی pi cosine ی pi cosine ی pi چەنە ناقزەکە لەگەڵ ئەو سالبە ئەبێ بە موجەب کەواتە قوپاو ئەها گۆڕا کەواتە ئەبێ بە خاڵی وەرگەڕان کەواتە پۆی خاڵی وەرگەڕانەکەن x یەکسانە بە دوو ئەوی بۆ هەڵبژێرین. پرسیاری 34 ئەڵێ بە بەکارهێنانی یەکتربڕینەکان و هاوجێبوون و دەرکەنار ئەو نەخشەیە بدۆزەرەوە کە داتاشراوی یەکەم و دووەم چی بەکارێ بەکاربێنە ئەم نەخشەیان f ی x ەکەم یەک لەسەر x ناقس یەکە ئادی لێرە ئا ئەمە دەرکەناری بۆ بدۆزمەوە دەرکەناری ستوونی چی ئەبێ؟ ئەو بەهای x کە ژێراکا بە سفر سەرە ناکا بە سفر x یەکسانە بە سفر دەرکەناری ستوونی کەواتە دەرکەناری ستوونیەکە x یەکسانە بە سفر بەڵام سەیری کە هەمووی وایە هەمووی وایە دەرکەناری ستوونەکە x یەکسان بە سفر بۆ دەرکەناری ئاسۆیەکە بە دەرکەناری ئاسۆیی بیڵێم دەرکەناری ئاسۆیەکە ئەم نەخشەیە ئەگەر بیکەم بە یەک. کەرت یەعنی ژێری هاوبەش بدۆزمەوە یەک لەسەر x ناقس x ئەو کاتە ئەکاتە چی؟ ئەکاتە یەک ناقس x توان دوو. سەیرکە پلەی سەرە گەورەترە پلەی ژێرە کەواتە دەرکەناری ئاسۆیی نیە لاری هەیە دەرکەنارە لارەکە چۆن بۆی ئەدۆزمەوە بە دابەشی درێژی یەک ناقس x توان دووەکە دابەشی x ەکە یەکەم یان ئەشتوانی چی بۆ بکەیت؟ پرسیاری 34، بە بەکارهێنانی یەکتربڕینەکان و هاوجێبوونی دەرکەنار، تاقیکردنەوەی داتاشای یەکەم و دووەم، ڕوونکردنەوەی ئەو نەخشەیە دیاری بکەم. نەخشەکەی کە هەمانە، f ی x یەکسانە بە یەک لەسەر x ناقسەن x. ئەتوانم بیکەم بە یەک بڕە، ئەبێت بە ژێری هاوبەشە بدۆزم، یەک ناقس x تواندوو. یەکتربڕینی ئاسۆیەکەی بۆ بدۆزمەوە. یەکتربڕینی ئاسۆیەکەی چییە؟ نەخشەکە ئەکەم بە سفر، یەعنی y ئەکەم بە سفر. ئەم کەرتە کە بیکەم بە سفر. کە بیکەم بە سفر سەرە ئەکەم بە سفر سەرە یەک سەرە نوسم x تواندوم ئەیاتێ بە یەک کەواتە x ئەکاتە زائید ناقس یەک یەکسەر ئەتوانم واز لە D و B بێنم چونکە یەکتربڕینی ئاسۆییان نییە یەکتربڕینی ستوونەکە ئەگەر x ەکە پرسیاری 34، بە بەکارهێنانی یەکتربڕینەکان، هاوجێبوون، دەرکەنارەکان، تاکردنەوەی داتاشراوی یەکەم و دووەم، ڕوونکردنەوەی ئەو نەخشەیە بکێشین. سەیری نەخشەکەمان بکەین، نەخشەکەمان نووسراوە، یەک لەسەر x ناقسەن x، کەواتە ئەگەر بیکەم بە یەک بڕە ئەبێ بە یەک ژێری هاوبەشە دۆزم، یەک ناقس x توان دوو. یەکتربڕینەکان، یەکتربڕینی ئاسۆیی بۆ وەرگرم، ئەزانم نەخشەکە ئەکەم بە سفر، ئەو نەخشەیە بکەم بە سفر، کەرتە سەرەوەی کەم بە سفر، یەک ناقس x توان دوو بکەم بە سفر، x تواندوم ئەیاتێ بە یەک و x م ئەیاتێ بە زائید ناقس یەک کەواتە زائید ناقس یەک ئەڵێم یەک و سفر ناقس یەک و سفر یەکسەر واز لە D و B ئەهێنم چونکە یەکتربڕینی ئاسۆیان نیە یەکتربڕینی ستونی سوودی لێ وەرناگرم لەمە بۆ یەکتربڕینی ستونی کە x ەکە ئەکەم بە سفر هەمووی چیم ئەیاتێ نەخشەکە y م ئەیاتێ بە یەک لەسەر سفر پێناسە نەکراوە کەواتە یەکتربڕینی ستوونی نییە بالفعل ئەو دوانە نیانە سەیرکە دەرکەنارەکان هاوجێبوونەکەش سوودی نیە بۆ هاوجێبوون سوودی نیە سەیرکە نەخشەکە سەرەوە جووتە خوارەوە تاکە جووت لەسەر تاک تاک دەرەچێ A یەکەش و C یەکەش وایە کەواتە سوودی نیە دەرکەنارەکان دەرکەناری دەرکەناری ستوونی دەرکەناری ستوونی ئەو بەهای x ە کە ژێرە ئەکا بە سفر سەرە ناکا بە سفر هەردووکی x یەکسانە بە سفر. ئەم تەوەرەی واکە بۆ بە دەرکەنار کەواتە دەرکەناری لار دەرکەناری لار دەرکەناری لار چۆنەی دۆزمەوە سەیرکە بە دابەشی درێژ بۆ دابەشە درێژەکە یەک ناقس x تواندوو لەسەر x ئاوا ئەکەم باشترە ناقس x تواندوەکە پێشخەم زائید یەک دابەشی x ی کەم ئەو کاتە ناقس x تواندوو دابەشی x ی کەم ناقس x ەکە ئەبێ بە ناقس x تواندوو بە لێدەرکردن ئەوە ئەڕوا یەگەمێنێتەوە کەواتە ناقس x ی کرد یان هەر لە نەخشەکە خۆیەوە ئەها کە ئەنووسرێ ئەمە نووسرابوو ئاوا نووسرابوو. کە نووسرابوو یەک لەسەر x ناقس x، یەکسەر دەتوانم بڵێم دەرکەنارە لارەکەی کامەیە؟ دەرکەناری لار بریتییە لە y یەکسانە بە ناقس x. ئادەی لە A یەکا چییە دەرکەنارە لارەکە؟ ئەمەیان y یەکسانە بە x ە. ئەی لە C یەکەیا y یەکسانە بە ناقس x، ناقس x. کەواتە C یەکەی بۆ هەڵبژێرم. خۆ گەر کە A کە B و D یەکەمان لابرد لە A و C یەکە یەکسەر بە دەرکەنارە لارەکان توانی بیڵێم. پرسیاری 35، خاڵی بچووکترین کۆتایی خۆجێی بۆ ئەم نەخشەیە بدۆزمەوە. ئێ نەخشەکەم یەم داتاشە یەکەمی بۆ دۆزمەوە کە ئەکاتە x توان چوار زائیدەن دوو x توان دووە. داتاشراوی یەکەمەکەی ئەبێ بە چوار x توان سێ زائیدەن چوار x. بە تەواتی شیتەڵ و سادەی کەم چوار x ئەمە بێ بە x توان دوو زائیدەن یەک ئەم داتاشراوی یەکەمە ئەگەر بکەم بە سفر بەس چوار x ەکە x مایەتێ بە سفر ئەی ئەوی تریان ئەوە سەرجەمی دوو دوو جا x توان دوو دایەتە بە ناقس یەک دانە نیە لە ژمار ڕاستیەکان کەواتە ئەو x ە یامێ من ئەتوام یەکسەر ئەگەر خاڵی شلۆقێکە ئەها لەبەر ئەو وشەی نیەی تیاتی لەوانەیە دڵنیا نەبم ئادەی f ی سفرەکە بیکەم بە خاڵ لە نەخشەکە دانێم سفر. کەواتە خاڵەکەم سفر و سفرە بەس هەر دڵنیا مەبە بزانە ئەبێ بە بچوکترین یا نابێ لەوانەیە بێ بە گەورترین یا تەنها بە شلۆقی بمێنێتەوە لە ناقس ناکۆتا بۆ موجەب ناکۆتا ئەم سفرە تاقی کەمەوە داتاشراوی یەکەمەکە بزانم ئەبێ بە چی ئەمەیان بە ناقس یەک تاقی کەم و ئەویان بە یەک. سەیری داتاشاوەکە چوار زەربی ناقس یەکە سالب ئێکس توان دوو زائد یەک دایمە موجەب بەس چوار ئێکسەکە دەوری هەیە ئا ئەمە ئەکاتە چی ئەکاتە سالب ئەوە ئەبێ بە سالب کە سالب بوو یەعنی ڕوو لە کەم بوونە ئەی یەکە چوار زەرب یەک موجەب ڕوو لە زیاد کەواتە بچووکترین کۆتایی خۆجێیە کامیانە سی سفر و سفر. پرسیاری 36 ئامانجێکە ئەم ئامانجە ئامانجی بێ پایانە بۆ ساین و کۆساینەکەیە بەم شێوەیە ئامانجی سەرەوە سێ ئێکس خوارەوە کۆساینی دوو ئێکس کاتێک کە ئێکس نزیک بێتەوە لە موجەب ناکۆتا ئەمە سەرە و ژێرە دابەشی ئێکس کەم دابەشی ئێکسی کەم ئەو کاتە ئەبێ بە ئامانجی سەرەوە سێ هیچ کێشەمان نیە نەگۆڕەکە سەیری خوارەوە بوو بەچی کۆساینی دوو ئێکس لەسەر ئێکس ئا ئەوە بە سەلمێنراوی دوو مەرج نەخشە بازنەیەکەم کۆساینی دوو ئێکسە لە نێوان یەک و ناقس یەکە لە نێوان یەک و ناقس یەکە دابەشی ئێکسیان بکەم ئا ئەمە لاسەنگە هەمووی دابەشی ئێکس کەم دابەشی ئێکسی کەم بۆی پرسیارەکەم بۆ دروست بێ و ئێکس لەبەرئەوەی وتوێتی نزیک بێتەوە لە موجەب ناکۆتا کەواتە ئێکسەکەم موجەبە بۆیە لاسەنگەکە وەک خۆی. ئەمە مەرجی یەکەمی سەلمێنراوی دوو مەرج. مەرجی دووەمی سەلمێنراوی دوو مەرج، ناقس یەک لەسەر ئێکس و ئامانجی یەک لەسەر ئێکس کاتێک کە ئێکسیان نزیک بێتەوە لە موجەب ناکۆتا. ئێکس نزیک بێتەوە لە موجەب ناکۆتا. چەنەکە؟ ناقس یەک لەسەر ناکۆتا، یەک لەسەر ناکۆتا، سفر. کەواتە ئەویان ئەکاتە سفر. کەواتە ئێستا هاتمەوە سەرەوە. ئەها سەرەوە سێ. ئەی خوارەوە سفر. ئەمە نییە. بوونی نییە. بوونی نییە. ژێرە سفر و پێناسە نەکراوە کەواتە بوونی نییە کە هەڵبژێرم. پرسیاری 37 دووبارە ئەکەنەوە تیری ئەو بازنەیە کە دەوری سێگۆشەیەکی دوولایەکسانی ئەوە کاتە دوانزە ئاگای لێ بێ یەعنی نیوە تیرەکە یەکسانە بە شەش ئەڵێ گەورەترین ڕووبەر بۆ سێگۆشەکە بدۆزەرەوە ئا ئەمە ڕێگا خێراکان بەکارین ئەکاتە چی ئەڵێم سێ ڕەگی سێ لەسەر چوار نیوە تیرە دووجار لەم پرسیارە ئەمە سێ ڕەگی سێ لەسەر چوار نیوە تیرەکەی شەش بێ دووجای کەم 36 ئا ئەو ئەو کورتە بێتەوە ئەمێنێتەوە 27 ڕەگی سێ کەواتە 27 ڕەگی سێکە سانتیمەتر دووجا سی بەکارێن سی هەڵەبژێرم. سەیری ئەم تەواوکاری پرسیاری 38 تەواوکاری بۆ ئێکس توان سێ تەواوکاری بۆ ئێکس توان سێ زائیدەن یەک لەسەر ئێکس توان دوو دی ئێکس ئامە ئێمە لە تەواوکاریە یاسای دابەشمان نییە چی لێکەم جیایەکەمەوە ئێکس توان سێ کە بەجیا لەسەر ئێکس توان دوو وەیەکە کەش بەجیا لەسەر ئێکس توان دوو زەربی دی ئێکس ئەمێنێتەوە چی ها تەواوکاریم جارێ نەدۆزیەوتەوە ئەمە ئێکس زائد ئێکس توان ناقس دوو زەربی دی ئێکس ئێستا تەواوکارەکەی دۆزمەوە تەواوکاری ئێکسەکەی بێ بە ئێکس توان دوو لەسەر دوو زائیدەن ئێکس توان ناقس دوو زائید یەکی کەم بێ بە ناقس یەک لەسەر ناقس یەک زائد سی یەعنی ئا ئەمە یەک لەسەر دوو ئێکس توان دوو ئەو موجەبە لەگەڵ ئەو سالبە بێ بە سالب ئەو توان ناقس یەکە ئەهێنمە خوارەوە بە توان یەک زائیدەن سی کەواتە کامیان وایە ئاگامان لە ناقسەکەی بێ سی وایە. غەڵەت خوێنمەوە سینا لەکە تەواوە. پرسیاری 39 پرسیاری 39 ئاوا نووسراوە ئامانجە ئەم ئامانجە مادەم تانجنتەکە و گۆشەکە توان هەردووکیان گۆشە تانجنتەکە و کۆساینەکە گۆشەکان یەک شتە ئاسانترە ئا ئەمە وا لێ بکە تانجنتەکە بکە بە ساینی ئێکس لەسەر کۆساینی ئێکس ئەی کۆساینی ئێکس لەسەر ئێکس مایەوە ئەو کۆساین و کۆساین ناڕە سەیرکە چی مایەوە ئامانجی ساینی ئێکس ماوەتەوە لەسەر ئێکس کاتێک کە ئێکس نزیک بێتەوە لە سفر ئەمە بە ئاسانی ئەکاتە یەک کەواتە ئێکێ. سەیری پرسیاری 40 تەواوکاری تەواوکاری سەرەوە نووسراوە ساینی ئێکس خوارەوە ڕەگی دووەمی کۆساینی ئێکس زەربی دی ئێکس ئێمە ئاوا لێکەم ئەمە وا سەیرەکەم ئەو کۆساینی ئێکسە لە ژێر ڕەگی دووجا ئەیکەم بە توانکەر لە ژێرەوەی بەمە سەرەوە بێ بە ناقس یەک لەسەر دوو ئنجا ئەمە ساینی ئێکس دی ئێکس ئێسە بیر لە چی ئەکەمەوە داتاشاوی ناو کەوانەکە نەخشەکەم ئەگەر کۆساین بێ داتاشاوی کۆساین ناقس ساینە ناقسێکە نییە سالبێکی بۆ دابنێ دەرەوەی تەواوکارەکەش ئەو کاتە ئەمە بوو بە داتاشاوی ناوە کەواتە یاساکەم ئەڵێم چی ئەڵێم نەخشەکە وەک خۆی ئەنووسمەوە کۆساینی ئێکسەکە توانەکەیەکی بۆ زیاکەم دابەشی توانە تازەکەیەکەم زائید سی. کە ئەبێ بە ناقس دوو ڕەگی دووەمی کۆساینی x زائیدەن سیەکە. کامیان وایە؟ دیەکە. پرسیاری 41، ڕووبەری ناوچەی سێبەرکراو بدۆزەرەوە. ڕووبەر ئەکاتە چی؟ ئەکاتە تەواوکاری سنووردار بۆ نەخشەکە زەربی dx. سنوورەکەی لە کوێوە بۆ کوێ؟ بەپێی نووسینەکەی خۆی لە سفرەوە بۆ دوو. لە سفرەوە بۆ دوو. ئەوە لە ڕەسمەکەوە هێنام. ئینجا کەواتە تەواوکاری ئەم نەخشەیە. لە تەواوکارێکا دوو ناقس x ڕەگی x زەربی dx. ئێ من ئەبێ ئامادەکاری بۆ بکەم. ئامادەکارێکەم چۆن ئەکەم؟ ئەو ڕەگی x ە زەربی ناوەکەم. زەربی هەردووکی یەکەم زەربی دووەکەی کەم ئەڵێم دوو x توان یەک لەسەر دوو زەربی x ەکەی کەم x توان یەک و یەک لەسەر دوو ئەبێ بە x توانی سێ لەسەر دوو زەربی dx کە ئەکاتە چی ئەمە دووەکەی هاوکۆلکەی ئەینوسمەوە x توانی ئەمە ئەبێ بە سێ لەسەر دوو ئەمە سێ ئەوە دووەکە ئەی ئەمیان x توانی سێ لەسەر دوو سێ زاید دوو پێنج لەسەر دوو ئەمە پێنج ئەوە دوو لە سفرەوە لە سفرەوە بۆ دوو. نەختێ ڕێکی بخەم ئا ئەمە کاتە چوار لەسەر سێ سەیری کە x توانی سێ لە ژێر ڕەگی دوو جا ناقس دوو لەسەر پێنج ئەمە x توان پێنج لە ژێر ڕەگی دوو جا تر ئارزوی خۆتە سادەترێکەی تۆ بۆیە ڕەقەمەکانە باشتر بێ ڕەگی دووەمی x توان سێکاکەی بە x ڕەگی x ئەمەشیان ڕەگی پێنجەمەکە ئەکەی بە x توان دوو ڕەگی x یا یەکسەر جێبەجێیەکەی موشکیلەیەک نییە. ئێستا بۆ دووەکە ئەمە چوار لەسەر سێ زەڕبی لە شوێنی x دوو دابنێم ئەبێ بە دوو ڕەگی دوو ناقس ئەمیان دوو لەسەر پێنج دووەکە دوو دابنێم ئەمە چوار ڕەگی دوو ئەی بۆ سفرەکە سفر ئنجا ئەمێنێتەوە چی ئا ئەمە ئەکاتە هەشت لەسەر سێ ڕەگی دوو. ناقسن ئەمیشیان دوو لەسەر پێنج هەشت لەسەر پێنج ڕەگی دوو ئەگەر ڕەگی دوو بە هاوبەش وەرگرم بۆی ئەم دوو ژمارەی ئاوا کۆکەمەوە هەشت لەسەر سێ ناقس هەشت لەسەر پێنج ژێری هاوبەشیان بۆ دۆزمەوە ئەمە ڕەگی دووەکە ژێری هاوبەشەکەیان پانزەیە ئەمیان زەربی پێنجەکەم 40 ئەویان زەربی سێیەکەم 24. کەواتە ئەمێنێتەوە چەند؟ شانزە لەسەر پانزە ڕەگی دوو یەکە دووجا کەواتە دیەکەی بۆ ڕاستە. پرسیاری 42 تەواوکاریی سنووردارە ئەمیش دیسان کەرتە کەواتە x ناقس دوو لەسەر ڕەگی دووەمی x لە یەکەوە بۆ چوار جارێ من کێشەی دۆزینەوەی تەواوکارەکەیم هەیە سنورەکەی جارێ با بمێنێ ئاوای لێ ئەکەم ئەیکەم بە x لەسەر ڕەگی x ناقس دوو لەسەر ڕەگی x یەعنی سەرم بەش کرد ئەمە توانی سەرە ناقس ژێر یا کورتەکەی تۆ ئەوێ x توان یەک لەسەر دوو ئەی ئەمیان ئەو x ە ئەیکەم بە توان یەک لەسەر دوو لە ژێرێ بەمە سەرەوە ناقس یەک لەسەر دوو ئینجا تەواوکارەکەی بۆ دۆزمەوە ئەمە ئەبێ بە x توانی سێ لەسەر دوو ئەمە سێ ئەوە دوو ئەو ناقس دووە وەک خۆی ئەنووسمەوە. ئەمیان x توانی ناقس یەک زاید دوو ئەبێ بە یەک لەسەر دوو. ئەمە یەک ئەوە دوو. ئەڵێم لە یەکەوە بۆ چوار. ئێستە نەختێ بە پوختی بینووسم ئەمە دوو لەسەر سێ ڕەگی دووەمی x توان چوار ناقس چوار ڕەگی دووەمی x لە یەکەوە بۆ چوارەکە. سەیری بۆ چوارەکە جێبەجێی کەم. ئەمە دوو لەسەر سێ. ئا ئەمە چوار توانی سێ کەم 64 ناقس چوار ڕەگی دووەمی چوار. ئەی بۆ یەکەکە ئێ ڕەگی یەک هەر یەکە کەواتە ئەمە دوو لەسەر سێیەکە زەڕبی یەک ناقس چوار زەڕبی یەک. ڕەگی شەست و چوارەکە هەشتەکە زەڕبی سێکە ئەبێ بە شانزە لەسەر سێ. ڕەگی دووەکە چوار زەڕبی دوو ئەبێ بە هەشت. ئەو ناقسە زەڕبی ناوەکە ناقس دوو لەسەر سێ ناقس دوو لەسەر سێ زائیدەن چوار. ئێستا ژمارەکان ئەمە شانزە شانزە لەسەر سێ ناقس دوو لەسەر سێ ئەمێنێتەوە 14 لەسەر سێ ناقس هەشت و زائید چوارەکە ناقس چوار ئینجا ژێری هاوبەشی بۆ دۆزمەوە کە ئەبێ بە 14 ناقسن دوانزە بۆیە ئەمێنێتەوە دوو لەسەر سێ. دوو لەسەر سێکە سیەکەیانە. خێرایی ئۆتۆمبیلێک 60 مەتر بۆ چرکە بوو. لە کوێ؟ لە سەرەتا کە پێی لە برێک ناوە. ئاگای لێ بێ سەرەتا t سفرە، t سفرە، و s یش سفرە بەڵام خێرایەکە شەستە. ئنجا ئەڵێ پاش سێ چرکە یەعنی کە t یەکسان بێ بە سێ ئەم ئۆتۆمبیلە وەستاوە خێرایەکەی سفرە. بە تاودانێک ڕۆشتووە ئەگەر ماوەی تاودانەکە ماوەی. Break گرتنەکە تاودانەکە A بێ داوای دووریەکە ئەکا. من لێرە A م هەیە کە تاودانە ئەگەر بمەوێ خێرایی بدۆزمەوە خێرایی ئەڵێم ئەکاتە چی؟ خێرایی ئەکاتە تەواوکاری ئەو تاودانە زەربی dt. ئێ A ئەکاتە A t زائیدەن c. بۆ دۆزینەوەی ئەو c ە پێویستت بە A و t و v ش ئەبێ. ئنجا من چی بکەم؟ سەرەتاکە بەکاربێنم سەرەتاکە بەکاربێنم. سەرەتا v یەکەم v یەکەم شەستە بەڵام t یەکەم سفرە زائید c بەوە c ئەکاتە چەند؟ c ئەکاتە 60. کەواتە خێرایەکەم کردیە ئا ئەمە A t زائیدەن 60. ئێستا بۆ دۆزینەوەی ئەو A ە پێویستە بە v و t ئەبێ. v و t ئێرە بەکار بێنە. کاتێک کە ئەڵێ پاش سێ چرکە وەستاوە v یەکە سفرە. ئادەی v یەکە سفر بێ ئا ئەمە سێ A زائیدەن 60. کەواتە A یەکە دەکاتە چەند؟ سێ A ئەکاتە ناقس 60 بەوە نرخی A یەکەت ئەکاتە ناقس 20. ئا ئەمە تاودانەکەیە. ناقس 20 یەعنی خێرایەکەم ئەبێ بە چی؟ خێرایەکەم ئەبێ بە ئەمە ناقس 20 t زائیدەن 60. ئینجا دووری وتوە ئێ لادان یا دووریەکە ئەکاتە چی؟ تەواوکاری خێرایەکە تەواوکاری خێرایەکە یەعنی تەواوکاری بۆ ناقس 20 t زائیدەن 60 زەربی dt ئەکاتە چی؟ ئەکاتە ناقس بی 20 t تواندوو لەسەر دوو ئەبێ بە ناقس 10 t تواندوو ناقس 10 t تواندوو زائیدەن 60 t زائیدەن c. بۆ ئەمە پێویستە بە چێ بێ؟ S و t سەرەتا بەکاربێنە. سەرەتا کە t یەکە سفرە S ەکەش سفرە. کەواتە لێر لەم پرسیارە دایبنێ c ژ ئەکاتە سفر. کەواتە لادانەکەم کردێ چی؟ S بۆ t یەکە کاتە ناقس 10 t تواندوو زائیدەن 60 t. ئادەی پاش سێ چرکە وەستاوە سێ چرکە t سێ دابنێ ئەبێ بە ناقس 10 زەربی سێ تواندوو نۆ زائیدەن 60 زەربی سێ. ئەمە بە ڕەقەم ئەمیانە کاتە ناقس 90 زائید 180 ئەمێنێتەوە 90. کەواتە پاش چەندێک وەستاوە؟ پاش 90 مەتر وەستاوە. کەواتە یەکەم ناقس بیستە S ەکەم نەوە. ئەوە کامیانە c یەکەی بۆ ئەبێ. پرسیاری 44. G نەخشەیەکە پێناسە کراوە بە تەواوکاری سنووردار لە سفرەوە بۆ x f t dt. ئەوە نەخشەی کەڵەکەوە بووە. من ئەم ڕاستمەم هەیە. تاوان داوای چێکا G بۆ شەش. G بۆ شەش ئەکاتە چی؟ G بۆ شەش ئاوا لێکێمەوە. ئادی لەوا دایبنم ئەڵێم لە سفرەوە بۆ شەش بۆ f t زەربی dt. ئەمە بە پێی ڕەسمەکە جیاکەمەوە. سەیرێکی بکە. ئەمەیان بەجیا ئەم سێگۆشەی خوارەوە. ئەم سێگۆشەی خوارەوە. ئەمەیان ئەڵێم لە چەنەوە بۆ چەند؟ لە سفرەوە تاوەکو ڕەقەمەکەی چوار. تەواوکاری dt زائیدەن ئەمەی تریان ئەڵێم لە چوارەوە بۆ چەند؟ لە چوارەوە بۆ پێنج بەجیا زەربی dt زائیدەن ئەمەی تریشیان لە پێنجەوە بۆ شەش. ئەو بەپێی چی جیا کردەوە؟ بەپێی شێوە ئەندازەیەکان جیا کردەوە. بەپێی شێوە ئەندازەیەکان. سێکە ئەگەر ئەمە A یەک دابنێم ئەوان A دوو بێ ئەمان A سێ بێ. ئێستا لە A یەکا چی ئەبینم؟ سێ گۆشەیەک ئەبینم. زاگا لێ لە خوارەوەی. ئا ئەمە بنکەکەی چەنە سێ گۆشەکە و بەرزیەکەی چەنە؟ بنکەکەی بیژمێرە چوارە. ئەی بەرزیەکەی چەنە؟ چوارە. کەواتە A یەکم ئەکاتە چەند؟ یەک لەسەر دووی بنکە زەربی بەرزی کە ئەکاتە ئەمە و ئەوەی کورتە بێتەوە ئەکاتە هەشت. بەڵام A یەک بە چەند دانێم؟ ناقس هەشت. بۆ بە ناقس هەشت؟ لەبەر ئەوەی لە خوارەوەیە. سەیری A دوو چییە؟ A دوو دیسان سێ گۆشەیەکە بەڵام ئەمەیان بنکەکەی چەنە؟ یەک یەکەیە و بەرزیەکەی چەنە؟ بەرزیەکەی چوارە. بۆیە یەکسەر A یەک A دووەکەم ئەکاتە یەک لەسەر دووی بنکەکەی زەربی بەرزیەکەی کە ئەکاتە چەند؟ دوو. ئەم دووە A دوو A دوو ئەڵێم ئەکاتە دوو. ئەمیان بە موجەب بۆ لەسەرەوەی. سەیری A سێ بکە. A سێ چییە؟ لاکێشەیە. لاکێشەیە. درێژی و پانی هەیە، پانیەکەی یەک یەکەیە و درێژیەکەی چوار یەکەیە. کەواتە ڕووبەرەکەی کە بە A سێ ناوم بردووە ئەکاتە درێژی زەڕبی پانی ئەکاتە چوار. کەواتە ئێسە A سێشم ئەکاتە چوار. کەواتە G بۆ شەش کە وتم ئەکاتە A یەک زائیدەن A دوو زائیدەن A سێ ئەکاتە چەند؟ ئا ئەمە ناقس هەشت زائیدەن دوو ئەو مایەوە ناقس شەش زائیدەن چوار بۆیە ئەکاتە ناقس دوو ناقس دووەکەی بۆ هەڵەوژێرم هەڵبژاردنی B. سەیری ئەم تەواوکاریە تەواوکاری سنووردار بۆ ln ی دوو x زەربی dx ئەڵێ لە یەکەوە بۆ دوو. ئا ئەمە بە u dv یەکەم u چیە؟ ln ی دوو x ەکەیە و v dv کامەیانە؟ dx ەکە ئەمێنێتەوە ئەمیان بە داتاشاو داتاشاوی کە u du مان ئەیاتێ داتاشاوی ln ی x ئەکات ln ی دوو x ئەکاتە داتاشاوی بڕەکە لەسەر بڕەکە وەک خۆی زەربی dx ئەو دوو ئەو دووا ڕا یەعنی کردی یەک لەسەر x dx. ئەمیان بە تەواوکاری dv یە v یە دۆزم تەواوکاری dx ئەکاتە x کەواتە پرسیارەکەم ئەکاتە چەند تەواوکارێکە ئاوای پێڵم ئەڵێم یاسای u dv u v کەواتە ئەمە x ln ی دوو x ناقس تەواوکاری v du v یەکەم x ە. زەربی یەک لەسەر x dx ئەکاتە چەند؟ ئەکاتە x ln ی دوو x ناقس تەواوکاری بۆ dx. ئێستا تەواوکارەکەی دۆزمەوە. ئا x ln ی دوو x ەکە نووسمەوە. ئەی تەواوکاری تەواوکاری dx ئەکاتە x هەمووی لە چەنەوە بۆ چەند؟ لە یەکەوە بۆ دوو. ئێستا ئەو سنوورە بۆ هەموویەتی. بۆ دووەکە ئەمە بێ بە دوو ln ی دوو کەڕە دوو چوار ناقس دوو. ئەمجارەیان بۆ سنووری خوارەوە یەک یەکە نانووسم ln ی دوو زەڕب یەک ناقس یەک ئەو چوارە سەیرکە چی لێکەم ئەیکەم بە دوو توانی دوو ناقس دوو ناقس ln ی دوو زائیدەن یەکسان بەکەم زەڕبی ناوە کرد ئەم دووە لەگەڵ ئەو دووە بێ بە چوار ln ی دوو ناقس ln ی دووەکەش ئەو ناقس دوو زائید یەکەش ئەڵێم ناقس یەک ئەها چوار ln ی دوو ناقس ln ی دوو ئەمێنێتەوە سێ ln ی دوو ناقس یەک. کەواتە هەڵبژاردنی D یەکەی بۆ هەڵبژێرە. پرسیاری 46، قەبارەی ئەو تەنە بدۆزەرە کە پەیدا بێت لە ئەنجامی خولانەوەی ناوچەی دیاریکراوی ڕوونکردنەوەی ئەو نەخشەیە. ئەو نەخشەیە ڕەسمەکەی ئەتوانم بکەم؟ بەڵێ ئەتوانین بیکەین. چۆن؟ هەر بە جێگۆڕکێکان شتی زۆر هینی بۆ نەکەین. ئەوە x توان دووە ناقس x توان دوو یەعنی وێنەدانەوەی پێکراو بە دەوری تەورە هەڵگەڕاوەتەوە. سێ زائید سێ سێیەکە چۆتە سەرەوە. ئا ئەمە ڕەسمی. سێ ناقس x توان دووکە. y یەکسانە بە سێ ناقس x توان دوو. ئەی y یەکسانە بە دوو ئەمەیە. y یەکسانە بە دوو. ئەم ناوچەیە بخولێتەوە بە دەوری تەوەری x ا پێویستت بەو خاڵی یەکتربڕینانەیە. یەکتربڕینی دوو نەخشەکە یەعنی یەکسانیان ئەکەم بە یەکتر. سێ ناقس x توان دوو یەکسان ئەکەم بە دوو. ئەو ناقس x توان دوو بەرە ئەو بەر، ئەو دووە بێنەرە ئەم بەر. بەمە x توان دووم ئەیاتێ بە یەک، یەعنی x ئەکاتە زاید ناقس یەک. ئینجا سەیری پرسیارەکە چۆن نووسم. قەبارەی pi بۆ نووسم. ئەڵێم لە کوێوە بۆ کوێ؟ لە ناقس یەکەوە بۆ یەک. ئینجا سەیری کە. سەرەوە دووجای سەرەوە ناقس دووجای خوارەوە. دووجای سەرەوە، سەرەوە کامیانە؟ سێ ناقس x توان دووکەیە. ئەی خوارەوە دووەکەیە دووجا زەربی dx dx ئنجا وای پێڵێم قەبارەکەی بۆ بدۆزم یانی تەواوکارەکە بدۆزمەوە جارێ ئەو کەوانەیە با بکەمەوە ئەبێ بە دووجای یەکەم دووەنە یەکەم زەربی دووەم زاید دووجای دووەم x توانی چوار تەوان ئێرەش ناقس چوارم هەیە زەربی dx. ئا ئەمە جارێ تەواوکاریم هەر نەدۆزیوەتەوە ئەڵێم ئەمە x توان چوارەکە ناقس شەش x توان دوو زائید نۆ ناقس پێنجەکە ئەکات ناقس چوارەکە ئەکاتە زائیدەن پێنج زەربی dx ئێستا تەواوکارەکەی بۆ دۆزمەوە کە ئەکاتە x توانی پێنج لەسەر پێنج ناقس شەش x توانی سێ لەسەر سێ ئەمێنێتەوە دوو x توان سێ زائیدەن پێنج x ئەڵێم لە ناقس یەکەوە بۆ یەک. ئا ئەمە ئەمتوانی زۆر ئەتیادی بڵێم هاوجێبوونی تیا بەکارم دوو ئەوەنە یەکیان نەشی کەم هەر ئەبێ بشڵێم ئەمە ئەکاتە دوو pi ئەها x توان پێنج لەسەر پێنج ناقس دوو x توان سێ ناقس زائیدەن پێنج x ئەڵێم ئەمجار لە سفرەوە بۆ یەک. ئەو دووەم بۆ نووسی بۆیە. نیوەی دوو ئەوەنەی نیوەیم وەرگرت. ئێستە بۆ یەکەکە، بۆ یەکەکە یەک لەسەر پێنج ناقس دوو زەرب یەک زائیدەن پێنج بۆ سفرەکە سفر. ئەکاتە چەند؟ ئەمە دوو پاکە هەر ئەنوسمەوە. ئا ئەمە ئەڵێم یەک لەسەر پێنج ناقس دوو زائیدەن پێنج زائیدەن سێ. کەوا. کەواتە کردێ چی؟ ئێستا ئەمە دوو پاکەم هەر نوسیوە ئەم دوانە ژێری هاوبەش پێنجە ئەبێ بە یەک زائیدەن پانزە کە ئەکاتە ئەمە دوو پای ئێرە شانزە لەسەر پێنج ئێ زەربی دووەکەی کەم ئەبێ بە 32 پای لەسەر پێنج کەواتە 32 پای لەسەر پێنجەکە ئەیەکەی بۆ هەڵەبژێرم. پرسیاری 47 ئەڵێ هاوکێشەی و بڕگە هاوتایە بدۆزەرە تیشکۆکەی یاومەتێ دوو فارزە دوو ئەمە تیشکۆیە و دەلیلی یاومەتێ دەلیلەکەی نووسیوێتی x یەکسانە بە ناقس دوو. من بە دوای تەوەری بڕگە ئەگەڕێم بە تیشکۆکە تەوەری بڕگەم بۆ نادۆزرێتەوە بەڵام بە دەلیلەکە ئەمە ڕاستەیڵێکی ستوونیە چونکە بە x نووسرا پەیوەندی نێوان دەلیل و تەوەری بڕگە ئەستوونن لەسەر یەکتر کەواتە پێچەوانەی یەکترن بۆیە لەم پرسیارە ئەڵێم تەوەری بڕگەکە ئاسۆییە. ئەم تەوەری بڕگەیە خێرا شێوی پێوانەی بۆ نوسم شێوی پێوانەی ئەبێ پلە دوو بێ بۆ y پلە یەک بێ بۆ x ئەمە شێوی پێوانەکەیەتی پێویستم بە h و k و p بێ تیشکۆم هەیە تیشکۆ کە تەوەری بڕگە ئاسۆی بێ یەعنی h ەکەیە گۆڕێ h زائید p فاریزەکەی ئێ ئەم وتوێتی دوو فاریزە دووە کەواتە ئەتوانم لەمەوە بڵێم h ەکەم زائیدەن p یەکسانە بە دوو k یەکەم یەکسانە بە دوو k یەکە ئەوەتا هەمە دەستم کەوت بەس ئەوە h زائید p یە ئنجا دەلیلم هەیە ئەی دەلیل چۆن ئەنوسم ئەنوسم h ناقس p ئادەی بەراوردی کە لەگەڵ x یەکسانە بە ناقس دووە ئەو کاتە h ناقس p دەسەکەیە کە ئەکاتە ناقس دوو ئێ پێشتریش وتمان لە تیشکۆکۆ h زائید p ئەکاتە دوو ئا ئێستا ئەمە بە کۆکردنەوە p یەکانە ڕا دوو h ئەکاتە سفر کەواتە h کردێ سفر ئەوە h و k لێرا دایبنێم ئەڵێم چی ئەڵێم p یەکە h ەکەم سفرە زائید p کردوێتیە دوو کەواتە p ئەکاتە چەند p ئەکاتە دوو. لە شێوەی پێوانەکە دانێم y ناقس k ناقس دوو توان دوو چوار زەربی دوو چوار x ناقس h سفر کەواتە ئەبێ بە y ناقس دوو توان دوو ئەی ئەمیان ئەڵێم چوار زەربی دوو چوار زەربی p یەکە هەشت x کامیان وایە y ناقس دووەکەی b یەکەی بۆ. ئەم پرسیارە پرسیاری 48 ئەڵێ هاوکێشە کام لەم هاوکێشانە دەرکەنارن بۆ بڕگە زیادەکە؟ ئەم بڕگە زیادە ئەبێ هاوکێشەی دەرکەنارەکەی بۆ بدۆزمە ئەبێ خۆی بخەمە سەر شێوی پێوانەیی خۆی بخەمە سەر شێوی پێوانەیی ئەگەلێ لای ڕاست ناقس 36ە من ئەبێ هەمووی دابەشی ناقس 36ی کەم نەک 36 ناقس 36 بۆی لای ڕاست ببێ بە موجەبێک ئەگەر لە نیشانەکان بێ ئا ئەمە ناقس کەوانەی x زائید پێنج بە توان دوو لەسەر چوار ئەمیان ئەبێ بە زائید ئا ئەمەیان y ناقس سێ بە توان دوو لەسەر نۆ یەکسانە بە یەک تۆ بە هاوکوڵکە موجەبە کاڵی هاوکوڵکەی y توان دوو موجەبە کەواتە تەوەری بڕگەکە ستونیە تەوەری بڕگەکە ستونیە. شێوەی پێوانەیەکە لەگەڵ شێوەی پێوانەکە بەراوردی کەی ئاواڵی h چیە؟ هاوکۆڵکەی x ەکەیە ئەو ژمارەی کە لەگەڵ x ەکە کۆکراوەتەوە h ئا ئەمە ئەکاتە ناقس پێنج ئەی k چەنە؟ k ئەکاتە سێ ئەی تواندوو ژێرە موجەبەکەیە b تواندوو ژێرە سالبەکەیە ئنجا من لێرە داوای هاوکێشەی دەلیلەکەیەکە تەوەن A یەکەم ئەکاتە سێ B یەکەشم ئەکاتە دوو دەلیلەکە کە تەوەری بڕگەکەت ستونی بێ ئاوایە ئەڵێی هاوکێشەکەی y یەکسانە بە k زائید ناقس ئەمە x ناقس h کامیان لەسەر کامیان A لەسەر B ئێستا y یەکسانە k یەکە کامەیە k یەکەت سێ k یە زائید ناقس A یەکەت کامەیە A یەکەت سێیە B یەکەت دووە کەوانە x ناقسەن h ەکەت h ەکەت ناقس پێنجە ئا لێرە سێ لەسەر دوو y ناقسێکەی بردۆتە ئەوبەر زۆر ئەتیادێ تۆش ئەتوانی y ناقس سێ ئەکاتە زائید ناقسە یەک دانەی کردووە قەیچێکە سێ لەسەر دوو کەوانەی x زائید پێنج کامیان ئاوایە سێ لەسەر دووەکەیە A یەکە. 49 ئەڵێ درێژی تەوەرە گەورەی ئەو بڕگە ناتەواوی بەرامبەر ئەمە هیچی ناوێ هەر یەکسەر وەرە ئا ئەمە تەوەرە گەورەکەیە. لێرەوە تا ئێرە کەواتە ئەمە ناقس شەشە تا دوو ئەمە دوو ئەمەشیان شەش یەکەی درێژی ئەبێ بە هەشت کەواتە یەکسەر هەشتەکەی بۆ هەڵەبژێری هیچی ناوێ. پرسیاری 50، جیاوازی چەقی بۆ بڕگەی زیادێکی یاومەتێ ئەو بڕگە زیادە بیخەرە سەر شێوەی پێوانەیی. شێوەی پێوانەیی ئەبێ هاوکڵەکە لە ژێرەوە بێ ئەمە y ناقس یەک بە تواندوو ئەو چوارە ئەچێتە ژێرەی ژێرە ناقس ئەمە x تواندوو لەسەر یەک یەکسانە بە یەک ئەمە ژێرەی موجەبەکە A تواندووە کەواتە A تواندوو یەک لەسەر چوارە ژێرەی سالبەکە B تواندووە سی لە بڕگەی زیادە ئەکاتە A تواندوو زائیدەن B تواندوو یەعنی یەک لەسەر چوار زائیدەن یەک کە ئەکاتە پێنج لەسەر چوار. ئنجا من بۆ جیاوازی چەقی پێویستم بە A ئەبێ کە یەک لەسەر دووە وە پێویستیشی بە C ئەبێ کە ئەکاتە ڕەگی پێنج لەسەر دوو. جیاوازی چەقێکە ئەکاتە C لەسەر A. C یەکەت بریتیە لە ڕەگی پێنج لەسەر دوو، A یەکەشی یەک لەسەر دوو. دوو دووەکە ڕە ڕەگی پێنجەکە ئەمێنێتەوە. ئەوا بێ بە جیاوازی چەقەکە دی. بە هیوای سەرکەوتن بۆ خوێندکارە ئازیزەکانمان. لەگەڵ ڕێز و سوپاسی مامۆستا محمد احمد حەکیم ئامادەیی و گەشەی ناحکومی.